هەیە کە سەیدنا عوثمان دایئەنێ. ئەگەر دەرفەت هەبوو خوای گەورە مەجالی دام، ناتوانم لە وتارێکی جومعە بەڵام لە کۆڕێکا باسی سیاسەتی ئیمامی عوسمانی مالی ئەکەم کە ئەگەر سیاسەتی ئەو موسڵمانان تەتبیقی کەن لە مالە، وەڵاهی موسڵمانێکی فەقیر نامێنێتەوە. یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە کە زۆر بازرگانی ئێمە ئەمڕۆ لە بازاڕا کەوتن بەهۆی ئەو کێشە ئیقتسادیەی ڕووی لە هەرێمی کوردستان کرد، هۆکارەکەی بریتی بوو لەمەی هەرچی پارەی خۆیان بوو خستویانە، هەرچی تۆپی خۆیان بوو خستیانە یەک سەلەوە، هەموو پارەی خۆیان لە یەک جۆر کەسابەتا بەکارهێنا کە کەوت کەوت. سیاسەتی ئیمامی عوسمان ئەفەرمێ، پرسیاری لێ ئەکەن بەچی دەوڵەمەند بووی، زاڵ بووی بەسەر هەموو قوڕەیشا، ئەو هەموو ئەملاک و ئەموالەیان هەبوو لە مەدینە و لە مەککە لە هەموویان دەوڵەمەندتر بووی. یەکێ لەو خاڵانەی باسی ئەکات ئەفەرموێ هیچ کاتێ پارەکەی خۆم هەر هەمووی لە ناو یەک شوێن و یەک کەسابەتا دا نەئەنا، تەوزیعم ئەکرد بەسەر پێنج شەش کەسابەتا، پێنج شەش جۆر کاسبیم لە یەک کاتا ئەکرد.